سرای ئەوین لەسەر هەر دیوارێک نووسراوە ناوی تۆ بێگومان بە نەنووسراوە بەبێ هۆ لەسەر هەر لاپەڕێک بنووسرێت ناوت بزانە کەسێک عاشق بووە بە نیگای چاوت نامەیەک بۆ تۆ بنووسرێت یاخود هەزار دڵ نییە بە برینی دڵ هەرگیز نابێت سیمار کێ فێری ئەم سەفەرەی کردی ئەزیزم بۆ من هەمیشە لە خۆشم زیزم چەند پرسیاری بێ وەڵام و خۆی ماوە چۆن تا ئێستا لە دڵتاوە خۆی و ئارامیان ماوە لە پەڕەژەکەوەکان چۆن هەڵ ئەدەیتەوە چۆنە کوپرتت ئەوانیش ئەوەریتەوە سرای ڕووناکیم تۆی لە کۆڕی یاران تۆ سەناجارێک بکە بە عاشق باران تۆ سەناجارێک بکە بە عاشق باران با تەنیا جێم ماهێڵن ئەم شەو زیری یان دامسێنێ تاموو موش دام داپۆشێ مانگە شەو دام فڕێنێ کە ئەیزانێ مالینا ئەوە دەتان سارێنن باڵی هەزارتاندا بڕن شارێکتان دەخیمکێنن کە ئەیزانێ بەهاریش شەختە و زریان ئەهێنێ تاوی لێما دادەخا چیرۆکان دەوەرێنێ کە ئەیزانێ کە ئاوا تەناف هەڵ ئەخێن بۆ شارێ دەستی شەقامیش ببڕن کۆڵان بدەن لە دارێ لاوێکی شارمە ون بوو مێشکم دەدرا بە ماران ئێستاش کە پیر و ماندووم دەرم دەکەن لە شاران کە ئەیزانێ کە ڕۆژێ من ئەکرێم بە گۆرانی دەمە و بەهار دێمەوە دەسمە نێو ئاویکانی گەورم بە گزن دەڕەکەن زامەکانم بە شیلان بە گۆرانی داپۆشن یا بە سەوزی دارستان یا بە سەوزی دار بە گۆرانی داپۆشن یا بە سەوزی دارستان پەیماشکێنی باڵێ پەیماشکێنی بڕۆ بێمەلووەت ڕێگەم لێبەردا ژینی من ئاهوو حەناسەی ساردا شێواندت خۆشی و کامەرانی من ژاکاندت گوڵی هیوا جوانی من وەمزانی منم تەنها دڵدارت وەمزانی منم سەبر و قەرارت نەمزانی دڵت بەندی قەفەزە شوێنی کوشتنی هەزاران کەسە هەوڵ و پەیمانت عەقد و وەفا بوو دڵداری پاک و عەشق و سەفا بوو لەبیرت چووە ڕاز و نیێری شکاندی شوشەی وەعد و بەڵێنی وەمزانی بۆ من جوانی بەهاریش نەمزانی دەردوو ئێش و ئازاری بە تیری جەفات زەرگم کون بووە کاسەی سەبووری سەرە ون بووە پەیماشکێنی بەڵێ تۆ پەیماشکێنی تۆ